با بچینە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم. خۆشەویستمان ئەنەس بۆمان ئەگێڕێتەوە، ئەنەس خادمێکی زۆر نزیکە لێیەوە، ئەفەرمێ ما شممت عنبرا قط ولا مسكا ولا شيئا أطيب من ريح رسول الله صلى الله عليه وسلم. بەخوا هیچ جۆرە عەمبەرێک، عەمبەر تەبعەن عەترێکی زۆر تایبەتە لە حوت دروستەکرێ، لەناو حوتە هەیە، کاتێک کە حوتی ئەکوژێ عەمبەرەکەی لێ دەرەهێنرێ، بۆنێکی زۆر تایبەتی. بەخوا بۆنی عەمبەرم نەکردو. میسکیش لە ئاسک دروستەکرێ، بەشێکە لە ئاسک و لە خوێنی ئاسک. وەڵاهی بۆنی هیچ میسکێکیشم نەکردو بۆنی خۆشتر بێ لە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم. ولا مسست قط دیباجا ولا حریرا الین مسا من کف رسول الله صلی الله علیه وسلم. بەخوا دەسم نەداوە لە هیچ ئاوریشم و حەریرێکی ناسک ناسکتر بێ لە دەستی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئەوەندە دەستی ناسک و جوان بوو. ئەفەرمێ واللهی کان ازهر اللون، پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم چۆن گوڵێک جوان جوانە ئەوە ئەگەشێتەوە، ئەوە دەموچاو و ڕەنگی ئەوە گەش و جوان بوو. کأن عرقه اللؤلؤ، بەخوا عەرەقی پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم کە دەنکە دەنکە ئەهاتە خوارەوە بە نێوچەوانی شیرینیە وەکو لؤلؤ چەند جوانە ئەوە ئەهاتە پێش چاوم. سەیری ئەم چێژە کەن، ئەنەس مناڵێکە لە خزمەت پێغەمبەری خوایە صلی اللە علیه و سلم وەری ئەگرێ، وەلایەکی تر سەیرکە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چەند گرنگی بە خۆی داوە، چەند گرنگی بە پاک و خاوێن و جەماڵ و جوانی داوە.